یانی کاک دکتۆر ئەم مناڵانە هەتا کەی یانی هەر ئاوا بن تۆ بڵێ ڕۆژێ چا نەبن یا مەسەلەن گوێ لە کەسێکی گەورە نەگرن یان یەکێ قەناعەتیان پێ بکا بەڕاستی من حەزەکەم ئەگەر جەنابت بتوانیت. نە وەڵا با من یەک شتت پێ بڵێم مناڵ هەڵەیەکی کرد خۆ من ناڵێم لێی بە بەقوربان کە تفەکە من ناڵێم زلەیەکی لێبە کە هەندێک دایک و باوک واکە ئەمە نا ئەمە باش نییە لێیان من قەت لەگەڵ یانیم بە تایبەتی لێدانی جەستەیی بەڵام خۆ ئەتوانی ئا ئاوا دەستی وا لێ بکەی بڵێ جارێکە تف نەکەی ناتوانی ئەمە بکەی خۆ لێو نییە مناڵەکە لە دوورە ناتوانی تۆنی دەنگێ بگۆڕی بە تونی پێی بڵێ جارێکە شتی وا نەکەی کوڕم ئەوە غەڵەتە ناتوانی دەستی بگریت و بڵێ جارێکە شتی وا ئەنوا شێوازمان هەیە بۆ پەروەردەی مناڵ بە قوربان بەڵام تۆ جنێوێکا و تفێکا وا ئەکەیت و پێکەنیتی ئێ وەزانی سوعبەتە مەوزانی ڕاستە چۆن یاریشی لەگەڵاکەی تۆپێکی بۆ هەڵەیت و لە باوەشیەکەیت و چیەکەی ئەماکە ئەمە وەزانی ڕاستە کە ئەمەی کرد تەواو ئەبێ بەشی لە کەسێتی بە قوربان هەر ئەوەنە دووبارە بۆ ڕاست. ڕەفتار چییە؟ هەر سلوکێکی من و تۆ کە ڕەفتارێک ئەکەین، هەڵسوکەوتێکەین، تفکردنە، جنێوانە، شتێک هەڵەگرینەوە ئەیخەین، یارمەتی یەکێکین، هاوکارییەکەین، یەکێ بانگمان ئەکا ئەڵێین بەڵێ، دانمان، هەر ئیشێکی باش بێ تۆ پاداشتت کرد، تەشجیعت کرد، دەستخۆشیو لێ کرد دووبارە بێتەوە، شت دووبارە بووی بە خوو، بە عادەت بەشی لە کەسێتی بوو. خراپەکەش ڕاستە. خراپەکە ئەبێ لێی قبوڵ نەکەی ئەبێ گلەیی لێ بکەی ئەبێ ناڕازی ناڕەزایی دەربڕی دووبارەی ناکاتەوە هەر شتێ کە ئێمە بیکەین و بزانین ناڕەزایی و توندوتیژی لە دوایە و هەستمان بریندارەکا و چی و چی و چی و بە زیانمان تەواوی دووبارەی ناکەینەوە بەڵام کە غەڵەت بێ و ڕاست بێ تۆ چاوپۆشی و لێکرد یا پێکەنی یا تەشجیعی کرد ئەبێتە هۆی ئەوەی کە دووبارەی کاتەوە دووبارەشی هەر شتێکی زۆر دووبارە بۆ بە خوو عادەت سا تۆ جگەرە کێشی، مەشروب خۆری، بۆ نموونە نوێژەکەی، ڕۆژووەکەی، هەر ئیشێکەکەی. ئەمەنگە بیدایەت دووبارە کراوەتەوە بۆ بەشێ وەکو جەدوەلی زەڕبی لێهاتوو، وەکو سیاقەتی لێهاتووە. بەڵێ کاک. ڕەفتار ئاوا دروست دەبێت. بەڵێ. بەس وتم نازانم یەعنی نازدان بە مناڵ ئایا خراپیەکەی لە چیایە؟ خراپیەکەی لە چیایە؟ کام خواردنەی خۆشە کاک شێرکۆ گیان تۆ زۆری بخۆ کام خواردنەی زۆر خۆشە باشە بەڵێ خراپە یا خراپ نییە وەڵا خراپە حەزت لە قەلە حەزت لە ئاسکە حەزت لە هەر گۆشتێکە زۆر زۆر خۆ زیادە ڕۆی تیا بکە کەمیش خۆ هەر خراپە بۆ جسمە خۆشەویستیش وایە بە قوربان مناڵ پێویستی بە خۆشەویستیە بەڵێ پێویستی بە ڕێزگرتن هەیە پێویستی لە باوەشکردن هەیە پێویستە ماچی بکەین بەڵام کاتێک بە حەق و ناحەق ماچیەکەین و پاداشتێکەین و بەرتیلێینێ و هەر غەڵەتێکی چاوپۆشی لێکەین بۆم باس کردی بڕۆ بخوێنەرەوە بەقوربان بڕۆ لە سەدان سەرچاوە کتێبا هەیە بزانە کەسێتی نازدار چیە مناڵی نازدار یەعنی نقوم کردنی مناڵە لە خۆشەویستیا ئەمە غەڵەتە دوو چاوپۆشی کردنە لە هەڵەکانی ئەمە غەڵەتە سێ جێبەجێکردنی ئیشەکانە بۆی مەفروزە خۆی مناڵ ئەو شتانە بکات بەڵام دایک و باوک بۆیەکەن ئەمە مناڵی نازداریە بۆیە پشت بە خۆی نابەسێ کەسێتیکی لاوازیە با من یەک شیشی پێ بڵێم کاک شێرکۆ گەر لێساوە چاکی نەکەن ئەم مناڵە کەسێتی وابێ لە داهاتووە دەیان کێشە و گرفتی دەروونیە تووشێ بێ زۆربەی زۆری ئەوانەی تووشی وەسواسی و عەمەلیە بن تووشی خەمۆکیە بن تووشی با بڵێن دڵە ڕاوکێ بن تووشی ترسە بن ئەوانن کە بە مناڵی زۆربەیان ئەوانن بە مناڵی کەسێتیان لاواز بووە تێکەڵ بە خەڵک نەبوون پشتیان بە خۆیان نەبەستووە ڕاست و چەپی خۆیان نەزانیوە ئەمە کێشەکانە براکەم یان ئێمە کەم هاواراکەین لەبەر بەرژەوەندی مناڵەکانی خۆتە ئەبێ تۆ لەگەڵ باوکتا قسە بکەی من ئەگەر ڕێم پێ بیت و قەناعەتێ لا دروست بێ من ناوبڕێک وەرەگرم قسەیان لەگەڵاکەین قەیچێکە زۆر باشە پێم خۆش. بڕواش ناکەم ئێمە شتەکانی خۆ ناچین شەڕیان لەگەڵا بکەین و بە شێوازێک و وەکوتم تەعاروفیان لەگەڵاکەین و شتەکان.